فەرعی کردنەوەی باڵەخۆشەکەی فاخیری لە بەغدا بە کوێ گەیشت؟ وەڵاهی جارێ ڕام گرتووە بەڵام لە مووسڵ وا خەریکم. هۆکارەکەی چیە ڕاگرتن؟ وەڵاهی ڕام گرتووە تۆزێک ئەڵێن یعنی خەڵکانێک هەیە دەی پارە بدەی و مەجموعەیەک دەی پارە بدەی پا ئەو شتانەش ناتوانم تێدەگەی خاوە ئەڵێن لەوێ ئاوایە و کەس بە کەس دەڵێن هەر کەسێک بێ ئەتوانێ پارە لێ بستێنە هەر کەسێک بێ دەڵێ عیسەمە ئیتر وەڵی ئەوها ناکرێ. ناوەڵە بۆیە من نەچوم لە بەغدا پاشگەزمەوە ئەچم بەڵام کەی پشتەکی بە قووەت بە قوتمە بێ ئەو جا ئەچم ئەوها ناچم. بچیتە بەغداش تەواوی کارمەندەکانت کورد دەبن؟ ئەوەندەی کە عیسای خۆمە چەندە عیسای خۆمە کوردی دانێم ئەوەی تریش سەلاحەتیەوە هەیە کابرا گەر شەریکم عەرەب بێ یان تورکمان بێ دەتوانێ عەرەب و تورکمان دانێ بخۆی بەڵام ئەوەی کە عیسای خۆمە سەتا چەندم هەبێ سەتا پەنجام هەبێ سەتا پەنجا ئەتوانم داینم بەڵام ناتوانم لێم لە بەغدا بەس کورد دانێم ئەوە ناکرێ ئەوە ئەبتە درۆیەک یعنی قسە خۆڵکێشانێک بەڵام عیسەی من چەند بێ ئەوەندە کوردە دانێم کورد و عەرەبیشی لێ هم پێکەوە ئیشەکەن لەخوا بە زیادی بەڵام لە شارە کوردیەکان و ئێستا لە کەرکووکم حەزم لێ کارمەندەکانم خەڵک کەرکووک بن هەمووی خەڵکی کەرکووک بن لە هەولێر عەزم لێ خەڵک هەولێر لە سلێمانی خەڵک سلێمانی لۆ هەر شارەکی بچم خەڵکی شارەکە ئیسفادەم لێ بکات نەک لە هەموو شوێنێک کارمەند وەگرم.